25 ئەم مانگە دەکاتە دووسبەی حکومەتی هەرێمی کوردستان مووچە دابەش دەکا بڕیارە بە تەواوی و بێ لێبڕین مووچە بدرێت. دکتۆر جوتیار عادل گوتەبێژی حکومەتی کوردستان بە ڕووداوی گوت بە پێی ڕێکەوتنی هەولێر و بەغدا دەبێ حکومەتی فیدرال 200 ملیارد دینارەکە بۆ کوردستان بنێرێت. سبایی وەزارەتی دارایی کوردستان وردەکاری مووچە و چۆنێتی دابەشکردنی بڵاو دەکاتەوە. حکومەتی کوردستان بەو داهاتەی لەبەردەستیدایە مووچە دەدا. دکتۆر جوتیار عادل دەڵێ ئەولەویەتی حکومەت زامنی مووچەی خەڵکە. بڕیارە سێشەمان جومەنی وەزیرانی عێراق کۆ ببێتەوە بڕیار لە ناردنی ئەو 200 ملیارد دینارە بدرێت. حکومەتی عێراق مانگانە لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیراندا بڕیار دەدا لەسەر ناردنی ئەو 200 ملیارە بۆ هەرێمی کوردستان. گوتەبێژی حکومەتی کوردستان بۆ ڕووداو قسەی کردوتی بە پێی ئەو ڕێکەوتنەی لەگەڵ بەغدا هەمانە پێویستە پارەکە بۆ هەولێر بنێدرێت.